Allahu Ekber, Allahu Ekber. من علم ولا لآبائهم. بە گوێرەی گۆترا لۆمە ئەختیارەکان و ئەوانەی مەزنەکان 1105 دروست کرایە. لە ساڵی هەزار و تەقریبەن 1955 جارشی نۆژەن کرایتەوە، ئەوها لێ کرایە و لە هەنگیەوە دەست نەکرایە، دەستکاری نەکرایە. اهدنا الصراط المستقیم. لۆمە گێڕێتەوە مەلا محەممەدەمینە، مەلا عەبدولڕەحیمە، مەلا تەهایە، مەلا عەبدوڵایە، مەلا عەبدولڕەحمانە، ئەوانە هەموو لێرە نوێژیان کردێ و ئیمامەتیان کردێ و خوتبەیان دایە و. عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم. خەڵکەکەش زۆر مەراقی مشتاقی ئەو مزگەفتەیە، چکون بەرەکەتی هەیە، بەرەکەت هەموو فەلاحەکان دروستیان کردیە، هەرکەس لە قەدەر تاقەتی خۆ لبنیان بڕیە و یەکەم مزگەفت بوو، بەس ئەو مزگەفتە لە گوندی با تا سالی 89 وەڵا دیار بوو ناوی منیانیش نووسی لە سالی 2023 ناوی من هاتووە لۆ مزگەفتی جارشی دی بیم بە خادمی بە خزمەتکار لۆ مزگەفتێ وەستیان جەوزە ئەوە 45 ساڵە، المهم ئەوە 45 ساڵە ئەمە خزمەت دەکەین. بەس مزگەفتەکەش خۆلە خزمەتی دەوێت، چاودێری دەوێت، ئەوەی دەوێت، سەری دوو قات سەبەیە هەر دلۆپەی دەکاتن، چکون کۆنکریت نییە، شیش ئان سەریمان تۆتیا دانایە، پێش ساڵە تۆتیامان دانایە، تۆتیایەکەش هەموو ئاڕزی بیە. داخلی ئاسار بێ وە دەلێن دەلێن نابێ هیچ گۆڕانکاریەکی بخنێ، هەر شتێکیش لێ بکەن نابێ گۆڕانکاری بخن، دەبێ ئەوە کاریتە و قوڕ و ئەوە هەموو دیار بێ. مێژووەکەی 219 ساڵە ئەو مزگەفتە کرایە. لە هەولێر هاتینە، لە سولەیمانیە هاتینە، لە بەغدا هاتینە، لە دۆکی هاتینە، لە هەولێر هاتینە. لۆ هاوین و زستانێ خۆشە، فێنکە و گەرمە و بێنی خۆشترە و سەعاتترە و لە بڵۆشی و لەوی دیکە ڕاستی ئەوانە هەموو زیاترە.